وأطفئوا مصابيحكم واتا چراکانتان بکوژێنەوە بەشەو بیکوژێنەوە. دوو فائدەی هەیە. فائدەیەکیان وجعلنا الليل لباسا، يعني چۆن پۆشاک دەپۆشێت کە شەو تاریک بوو گڵۆپت کوژاندەوە خەوەکەت قوڵتر و ئیسراحەتتر و خۆشتر دەبێت لەوەی کە ڕووناچی بێت. ئەو لاشەیە خوای گەورە وا دروستی کردووە، ینی جۆرە هۆرمەنێکی تێدایە لەگەڵ تاریکی دەڕژێت و سوودت پێدەگەێنێ کە ڕووناچی هەبێ بەو شێوازە سوود لە خەوەکەت ناکەیت، لاشەت تەندروست نابێ وەکو پێویست. لە ڕوانگەی دووەمەوە مەسابیحەکانی سەردەمی قەدیم چرا ڕەشکەیەک بووە، ینی فتیلەیەک بۆ ڕۆنە ڕەشکەیەک یان هەرچیەک بێ ئاگرێکی لێ بەرز بۆتەوە بەشەو بیکوژێنەوە، لەوانەیە مشکێک بێ خۆی لێ بدات یا مناڵێک بە خەواڵ و شەو هەڵدەستێ خۆی لێ دەدات و دەکەوێت و لەوانەیە ماڵەکەت ئاگر بدات بسووتێت. جا لەبەر ئەوانە